ئەو هەڵمەتەی حکومەتی تورکیا بۆ سەر بزووتنەوەی خزمەتی سەر بە فەتحوللا گولەن و دەزگا و ناوەندە زانستییەکانی سەر بەو ڕێکخراوە گرتوێتیە بەر، سنوورەکانی ئەو وڵاتەی تێپەڕاند و لە ئێستادا حکومەتی تورکیا لە هەوڵدایە لقەکانی ئەو بزووتنەوەیە ببڕێت کە بە وڵاتانی جیهاندا درێژ بۆتەوە، ئەویش لە ڕێگەی داخستنی خوێندنگا و زانکۆ و نەخۆشخانە و ڕێکخراوە خێرخوازییەکانی سەر بە فەتحوللا گولەن. کونسوڵی گشتیی تورکیا لە هەرێم ڕایگەیاند، پێویستە حکومەتی هەرێم ڕێکخراوی خزمەتی سەر بە فەتحوللا گولەن وەک ڕێکخراوێکی تیرۆرستی بناسێنێت و وتیشی لە چەند ڕۆژی داهاتوودا چەند داواکارییەک ئاڕاستەی حکومەتی هەرێم دەکەن. تورکیا سەردانی ئێمەیان کردووە بۆ پێگەیاندنی هاوخەمی خۆیان، ئێمە سوپاسیان دەکەین، لە بەرامبەر ئەوەشدا ئێمە داواکاری خۆمان پێگەیاندوون کە ئەم ڕێکخراوە چەند مەترسییە بۆ سەر ناوچەکە و هەرێمیش، تەنیا داواکاری خۆمان پێشکەش کردووە. بە دڵنیاوی لەم چەند ڕۆژەی داهاتوودا دیدارەکانمان لەگەڵ بەرپرسانی حکوومەتی هەرێم بەردەوامی دەبێت و خۆم سەردانیان دەکەم، گفتوگۆیان لەگەڵ دەکەم. لە ماوەی چەند ڕۆژی داهاتووشدا بە دڵنیاییەوە چەند داواکارییەکمان لێیان دەبێت. لە سەر چارەنووسی خوێندنگاکانی سەر بە فەتحوللا گولەن، وەزارەتی پەروەردەی هەرێم ئاماژەی بەوەکرد، هیچ کۆبوونەوەیەکیان لەسەر ئەو پرسە نەکردووە و دەشڵێت، هەر بڕیارێک لە ئەنجوومەنی وەزیرانەوە لەسەر ئەو پرسە دەربکرێت، ئەوان جێبەجێی دەکەن. ئەندامێکی لیژنەی پەروەردە لە پەڕلەمانی کوردستانیش دەڵێت، پێویستە لاسەر ئاستی خوێندن و کوالێتی خوێندنگا دابخرێت نەک بە هۆکاری سیاسی. بە هیچ بیانوێ ڕەوا نییە بە بابەتی سیاسی تێکەڵ بکرێت بە داخستنی خوێندنگا لە هەرێمی کوردستانە، بە تایبەتی شتێکی سیاسی کە لە دەرەوەی هەرێمی کوردستانیش ڕوویاوە. بۆیە ئەم بابەتانە پێویستە لە چوارچێوەی یاسا کارپێکراوەکانی وەزارەتی پەروەردە مامەڵەی لەگەڵا بکرێت، بە مەعنایەکی تر ڕێگەپێدان و داخستنی هەر خوێندنگایەک لە هەرێمی کوردستانە پێویستە لە چوارچێوەی یاسا بێ و ناکرێت لە ژێر هیچ بیانووێکا ببەسترێتەوە بە بابەتێکی سیاسییەوە کە لە وڵاتێکی دراوسێا ڕوویداوە. تا ئێستا دیار نییە حکوومەتی هەرێم داوایەکی لەو شێوەی تورکیا قبوڵ دەکات ئەگەر لە ڕێگەی کونسوڵگەری تورکیاوە ئاراستەی بکرێت، چونکە بەر لەوەی کودەتاکەی پانزەی تەمووزی تورکیا ئەنجام بدرێت، حکومەتی تورکیا داوای لە هەرێم کردبوو خوێندنگا و زانکۆکانی سەر بە فەتحوللا گولەن لە شارەکانی هەرێم دابخات. هێرش قادری، ئێن ئاڕ تی، هەولێر.